لە ڕاستی ئەوەی خزمەتگوزاری بی بەی شێوە خزمەتگوزاری لە کەڵک نەکراوە. بۆ نمونە ئێستا ئەو یاریگای پشتمان کەوا دەبینین ئەوە چەندین ساڵە هەر بەم شێوەیە و نە تەواو کراوە و نە کەسیش دێ سەردانی دەکا. ئێمە لە ناحیەی کەڵک یەک یاریگای شەش یاریزانیمان هەیە، بەڵام پێویستمان بە یاریگای 11 یاریزانیش هەیە، بەڵام تاکو ئێستا هیچ لایەنێک نەهاتووە. کەوا ئێستا بڵێم پێش دەنگدانە دەبوایە چیان بکردبایە، نازانم بۆچی چا ناکەن. یعنی ئەوە چەند ساڵە ئێمە وەکو دانیشتوانی ناحیەی کەڵک ئەگەر بمانەوێت با بڵێین بچین لە یاریگای 11 یاریزانی یاری بکەین، پێویستە بچین بۆ دەرەوەی سنووری ناحیەی کەڵک. وەروها بۆ نمونە ئێستا ناحیەی کەڵک پێویستی بە چەندین مەزرایە هەروەک دەبینین، بەڵام مەزرای بۆ نەکراوە لە ناحیەی کەڵک. بۆ نمونە ئێستا ئێمە با بڵێین شوێنی گەشتیاریمان نییە. لە ڕاستیە ئەگە ئێمە شوێنی گەشتیاریمان هەبیت، با بڵێین کارێکیش دەبی ئێمە بکەین. ئێمە لە ناحیەی کەڵک زۆربەمان بێکارین، پێویستە حکومەت چارەسەرێک بدینتەوە. بۆ نمونە ئێستا لەسەر زێی گەورە پێویستە حکومەت چەندین شوێنی گەشتیاری دروست بکات تاکو خەڵکەکەی بچن دەست بەکار بکەن. ئەگەر حکومەت ئەو پرۆژانە دروست بکات، هەنجی خەڵکیش گڵەیەکی وایان لێ نابێت. ئێمە قوتابخانەمان کەمە لە ناحیەی کەڵک، سەنتەری ڕۆشنبیریمان هەر نییە. ئێمە پێش چەند ساڵە فەرەنخانەمان هەبوو لە ناحیەی کەڵک، بەڵام بەهۆی ئەوەی کەوا زەویەکەیان فرۆشت، ئێستا کە فەرەنخانەی کەڵەکیش نماوە. چەندین زەوی لە ناحیەی کەڵک فرۆشرا، یعنی ئەو پارە زەبەلاحە ئەو زەویانە پێویست بوو بکرێتە پڕۆژە، بەڵام نازانین بۆ هیچ پڕۆژەیەک نەکرایە. لایەنی پەیوەندیدار نایەنە سەرخەت بڵێن کاکە ئێمە پارەکەمان چی لێ کرد. شەقامەکانی ناحیەی کەڵک زۆربەی تاسەیە، ئەو شەقامەی کەوا هەبێت ئەوە تاسەیە، ئەگەر شەقامەکەی نەبێ ئەوە چاڵە و خۆڵە و یعنی دروست نەکراوە. داوامان لە لایەنی پەیوەندیدار هەیە ئاوڕێک لە ناحیەی کەڵک بداتەوە. وەڵاهی بەڕاستی کەمتەرخەمن لە ئاست لە ئاست خزمەتگوزاریەکان لەم ناوچەیە. بەڕاستی ئەم ناوچەیە ئەم بەڕاستی نەحیەی کەڵک زۆر لە مێژە نەحیەیە، بەڕاستی تا ئێستا شتێکی ئەوتۆی بۆ نەکراوە کە جێگای شانازی و جێگای باسکردن بێ لە شوێنەکان و کە باسی بکەین بڵێن وەڵاهی شوێنی شتێکی وامان بۆ کراوە. چەندین داواکاری کراوە و چەندین یاداشت پێشکەش کراوە، چەندین داواکاری کراوە بۆ خزمەتگوزاریەکان، بەڵام خەمساردن، بەڕاستی کەمتەرخەمن لە ئاست خزمەتگوزاریەکان. پارچە زەوی زۆر فرۆشراوە و بەڕاستی نەخراوە بۆ خزمەتی گشتی هاوڵاتیان و بۆ ئەم دەڤەرە، بەڕاستی بەتایبەت نەحیەی کەڵەچیش چەندین پارچە زەوی بە نرخێکی گران فرۆشراوە و کەسیش ئاگای لێ نەبووە فرۆشراوە، تەنها لە کاتی فرۆشتنەکەی و لە کاتی ئەو شتەکان ئاگادار کراوەنەوە فرۆشراوە و موچەکەی نازانین، ئێستا نازانین چ لە پارەکەی کراوە و چێ کڕیوێتی و چێش بەرپرسە لە کڕین و فرۆشتنەکەیشی. هیچ پارەکەش بۆ خزمەتگوزاری و پێویستیەکانی ئەم ناحیەیە خەرج نەکراوە. وەڵایی دەتانم بلێم زوڵم لێکراوترین ناحیەیە لە دۆک و هەولێر، لەبەرەوەی یعنی ئێمە نزیکین لە سەر بە پارێزگای دۆشین، بخۆ لە پارێزگای هەولێرەوە نزیکترین، بەڵام لێرە غەدرێک لە کەلە کرێ لە ڕووی زاراوە و لە ڕووی خزمەتگوزاری جادە و ڕێگە و بان و ناحیەکە زوڵم لێکراو لە هەموو ڕووەکەوە.